دنیاش تیرۆ بکەین کاک وەرە. بەسە مامە یعنی لۆی گەورەتر دەبیەوە تۆ پەلە دەستە بە قوربان دەبم. سەرۆ بە جدی گلەیەکم هەیە. ڕۆژی سێ برادرم هاتبوون هاتبوون یەکوانە دەیان گو ئەوەندە هەرزانە ئەوەندە هەرزانە کافرە سەر هەموو ڕۆژی دەینەوە. بە قوربان دەبم. کافتریا مامە سەرۆی نێرگەلە و تەرتیبات دار و بەر. مەکسیکی کەی تەرتیبات کامل. کامل. هەموو تاوارم بە خۆشمان. نازم لو شندر الشعر بنات يعني. والله قلوب ڕژ مامە قلوب ڕژ. والله تێکەریان نییە بەرێ والله فستق باوی گەزۆ. شعر بناتي لقر شندري. ئارێ والله. هیوادارم دانێ. هیوادارم دابنێ. ئەو مع سەلام سەلام. زمان بلو عندك من دار ئەزە مامە زای چ بە کوت کرمانجی ئەو کافتریای ئێکوانە تێک دەدەین کە کوانە شنایم لە ڕاست دەکەین سار لەمانی. ئەو شتانە هەم دادەن. لۆ بە قوربانە. وەرن سەردانی کافتریای مامە سەرۆی بکەن جەوەکی زۆر زۆر تایبەت جەوەکی زۆر زۆر خۆش. سێرڤسیان زۆر زۆر میم و بەقۆتە دڵی دڵ. جانە جونم. چ دەکەی؟ وەڵ تەماشای تیکتۆک. چەرمی چاو چ ڕەنگە؟ چەرمی چاو قاوەیە. قاوەیی. دڵنیای؟ دڵنیای. قوربان دەم. وەرە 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 وەرە. شتی وایە. با بڕوا گەمەچ خۆش دە ئەمن و سەرۆ مەلاقاتی لەو لەگەرەوە برادەرەی. ئەوە لەو گۆرە گۆلێ. بە قوربان دەم مەلەکە.